سلاوتان لبتو امکاتتان با اشبینرانی برزو خوشو اسلا تیشکو و بیارمتی هاوکارن حوالکان تان پیش کجکم. لأسرتاش دا سردیری گرینگ ترین حوالکان. بجداری حیاتی که حزب دموکرات لچلو چوار همین سال یادی دا مزرانی یکیتین اجتماعی کردستان دا برای اوچونی کوبونوی هاو پیوندی با آزادی و برانبری لإيران دا بردوامی چالاکی تبلیغی کن لکردستان دا امریکا اینستکس تحریم دکات درجه حوالکن. هیئتی که حزب دموکراتی کردستان ایران به بونه 44 همین سال یادی دا مزران یکیتین اجتماعی کردستان سردانی ملبندی کوی یکیتین اجتماعی آن کرد. هیئتی که حزب دموکراتی کردستان ایران با سرپرستی محمد نظیف قادری جگری دوامی لپرسراوی گشتی و برپرسی دزگای پیوندی گشتی کانی حزب دموکرات سردانی ملبندی کوی یکیتین اجتماعی کردستان آن کردو. لالان وفدی که ملبند با سرپرستی برهان سعید صوفی بر پرسی مالبندوا پیشوازیان لکرا. لم دیداره دا وفدی حزب دموکرات پیروز بای حزب دموکراتیان ببونه 44 همین سال یادی دا مزران یکیتین اجتماعی و پیشکش با مکتبی سیاسی سرکردهاتی کادرو اندامان یکیتی کرد. لابران برده وفدی یکیتین اجتماعی و رای سپاس و پیزانین لحزب دموکرات پیوندی دوستانی نیوان هر دولانیان برز نرخاند. روژی شما یانزی جوزردان سه همین کوبونوی هاو پیوندی با آزادی و برانبری لإيران دا با بجداری ده حزب لانی سیاسی لشاری فرانکفورت برای وچو. ام کوبونوی هاو کات لگل گرانکاری برچاوکانی نوچکو زربونی گشاری جیهانی با سر رژیم ایران برای وچو. لم پیوندی دا برایس آسو صالح یکی گلانوی نرانی حزب دموکرات کلو دانشنا بجداری کردوا زانیاری زیاترمان پیدادات. ام روش شنبه یکی منگی جوانی 2019 سی هم روش و دوائین روشی دانشتنی همبستگی با آزادی و برابری لإيران برای وچو دانشتنی ام جاره من که سی روشی خیاند لچند تور پیکات بو توری یکم باسی که نوخوی بو و چون دتوانین چلک ببینه و چون باسی که نوخوی خومن بو توری دو هم باسی که بو لسر گرجیکانی نوچکا تحلیل یک بو لسر او بارودوخی که لناوچه لإيران دا هاتو تهراوا و ایمه وکو او اعتلافه که لده حزب و جریان پیکاتوا چون دا توانین کاریگر بین لسر او بارودوخی که پیکاتوا هم لیستا و هم لده هاتو دا توریسی هم که امرو باس لسر اوکرا لگل نوینری چند جریان که دوای اندامتیان کرد بو کوبوینوا باسی که خومن من کرد اوان باسی خویان یان کرد و پرگیر وای که او لعینانا و هر و های مش پرگیری خو مردم دین لذت داده که دتوانیم پیک و هاوکاری بکنیم یانا پیوست نماد با کم که هم بستگی با آزادی و برابری لإيران ائتلافی که ل ده حزب و جریان ل نتوکانی ایران و هر و ها ل حزب چپکان و کمالی خوازکانی ایران پیکات و ام ائتلافا چند سالی خواندو تا اوی که سالی رابردو لمنگی نوامبری سالی رابردو لدوانی که فرمیان بلاو کرده و لمنگی 23 فوریه امسال سالی 2019 لهمه شکتا لشاری هانوفر لالمان بشیوی فرمی خواین یا نسان اعتلافی که استاوکو جدی ترین اعتلافی اپوزیسیون لدروی ولات دناسریت چون همو تیفی که حزب و جریانی اپوزیسیونی تدایه و در واقع نیونرایتی در پیکاتی کمالایتی و سیاسی ایراندکات. سپاس با برئیس اسو صالح. درجه حوالکن. اندامانو لانگرانی حزب دموکراتی کردستان ایران با پشتیوانی لحزب دموکراتی کردستان ایران چالاکی تبلیغیان برای اوبرت. با پی حوالی گیشتو بناوندی حوالی تیشک، روژی هینی دی جوزردن، اندامانو لانگرانی حزب دموکراتی کردستان ایران لبرزایکانی شاری مهاباد دا، پشتیوانی لحزب دموکرات و راسانی خورهلاتو دریجه پیدانی ربازی شهیدان چالاکی برینی تبلیغیان بره و برد. تیکوشرانی دموکرات بنوسینی
بجی حزبی دموکراتی کردستانی ایران بجی راسان شهید نامرو هەڵکردنی ئاڵای کوردستان و جامانە پشتیوانی خۆیان لە حیزبی دیموکراتی کوردستانی ئێران دەربڕی. هاوکات تێکۆشەرانی دیموکرات لە ئەچیاکانی شارەدەی دزەی مەرگەوەر سەرباز شاری ورمێ بۆ پشتیوانی لە حیزبی دیموکراتی کوردستانی ئێران چالاکی تەبلیغیان بەڕێوە برد. ئەندامان و لایەنگرانی حیزبی دیموکراتی کوردستانی ئێران لە ئەچیاکانی شارەدەی دزەی مەرگەوەر سەرباز شاری ورمێ بە نووسینی دروشمگەلی بژی حیزبی دیموکراتی کوردستانی ئێران و بژی ڕاسان و هەڵکردنی جامانە چالاکی بەرینی تەبلیغیان بۆ پشتیوانی لە خەباتی پێشمەرگە و ڕاسان بەڕێوە برد. هەروەها لەلایەکی دیکەەوە پێشمەرگەکانی شار لە ناوچەی شامیانی مەریواندا بە بڵاوکردنەوەی تراکت و پۆستەر و وێنەی پێشەوە قازی محەممەد و هەڵکردنی ئاڵای کوردستان چالاکی تەبلیغیان بەڕێوە برد. ئەو شوێنانەی چالاکی تەبلیغیان تێدا بەڕێوە چووە بریتین لە چیاکانی کوڕەمیانە، کانی سێف، سەرمەرەس، هەوارەکانی کۆڵبەن، ساوڵێ و زۆهۆرە. تێکۆشەرانی حیزبی دیموکرات ڕۆژانە بە بڵاوکردنەوەی تراکت و پۆستەر و هەڵکردنی ئاڵای کوردستان و لۆگۆی حیزبی دیموکرات خەبات و خۆڕاگری هێزی پێشمەرگەی کوردستان بەرز ڕادەگرن. هاوڵاتێکی کوردی خەڵکی شاری بیجار بە ناوی سەید سەمەد عینایەتی تەمەن 31 ساڵ بە تۆمەتی کوشتنی بە ئەنقەس لەلایەن بەرپرسانی زیندانی ناوەندی شاری زەنجانەوە لە سێدارە درا. وڵاتی کورد یە خەڵکی باژارێ بیجارێ یە بە ناوی سەید سەمەد عینایەتی تەمەن 31 ساڵی بە تاوانە کوشتنە بزانەبوون لە گرتیگەها ناوەندیە باژارێ زەنجانێ هاتیە ئیدانکردن. ئەو وڵاتی کورد روزا سیشم ده بانمرا 1398 با آوایا کی و شارتی لگرتیگه ها باجار زنجان هاتیا ایدام کرن. سازیا ماف مرو لکردستان دوی در حقی ده بلاو کریکو او ولاتی کرد کتکار بویه و به سبب ندانا پره وی جعالی خودی کار و نابری دگل خودی کار راستی شرده به ده انجام ده خودی کار تی کشتن. یک جه کسی نیزی که وی ولاتی کرد جوی چاوکانی ها مافی مرو را دایه زانین کو سید سمر پشتی وی بویاری گوتی مبس دامن کشتن آوی نبویا. من تنی خواستی وی بترسینم. داکو پری خواه جیور بگرم. دما به داروکرنا گرتیان جوان را را دگهینن. لی اوا ددم اکی ده یکو لگور تایا 21 یا آینامه یا بریوچون و جزای بداروکرنه رجم او قدکرن و اندام لشین گرتیان دبه نوچه یا بریوبرن و جزا او دگلت جورا تاوان او گرته اک لبریارنامه یا دادگه در روشنامه یان ده بی بلاکرن. سازیا لیبورینا نوونتوهی در راپورت سالانه یا خوده اشاره به ادام کرن و 253 حوالاتیان لیرانی کریه. هر وسا دوی راپور دهاتیه که ایران دویمین ولات لجیهانی که ولاتین خواه ادام دکه. لوکی کردی خلکی شاری سنا با هوی حالی پزیشکی لی که گلان خوشخانکانی او شارده گیانی لدزده. آژانسی هەوڵداری کوردپا لە هەواڵێکدا ئاشکرای کردووە ڕۆژی هەینی ڕێکەوتی دەی جۆزەردان لاوێکی کورد بە ناوی نیما ئازادخا تەمەن 17 ساڵ کوڕی تایر بەهۆی هەڵی پزیشکی لە نەخۆشخانەی تامینی ئیجتماعی شاری سنە گیانی لەدەستدا. ئەم لاوە کوردە ڕۆژی دووشەممە 6 جۆزەردان بەهۆی توشبوون بە ئاپاندیس لە یەکێک لە مزگەوتەکانی شاری سنەدا بێهۆش دەبێت و دواتر بۆ چارەسەری پزیشکی ڕەوانەی نەخۆشخانەی تامینی ئیجتماعی شاری سنە دەکرێت. نیما ئازادخا بۆ نەشتەرگەری ئاپاندیس ڕەوانەی ژووری نەشتەرگەری دەکرێت و دواتر بە لێدانی دەرزی بێهۆشی توشی جەڵدەی دڵ دەبێ و پاش 3 ڕۆژمانەوە لە بەشی چاودێری تایبەتی نەخۆشخانەدا گیانی لەدەست دەدا. خاوەنڕایان نەبوونی کادری شارەزا و پسپۆڕی پزیشکی و دەرمانی و زیادبوونی ژمارەی نەخۆشەکان بە هۆکارەکانی زیادبوونی هەڵەی پزیشکی لە قەڵەم دەدەن. بەپێی یاسا ئەگەر کەمتەرخەمی دکتور ببێتە هۆی زیانی گیانی بۆ نەخۆش ئەو دکتورە دەبێت دیەکەی بدات. زۆربەی هەڵە و کەمتەرخەمیەکانی پزیشکی ڕاناگەیەنرێت بەو هۆیەشەوە لەسەر پرسی هەڵەی پزیشکی ئامارێکی دروست لە بەردەستدان نییە. بەڵام بەپێی ئامارێک ساڵانە نزیکەی 12 هەتا 13 هەزار دۆسیی پەیوەندیدار بە هەڵەی پزیشکی لە ئێراندا تۆمار دەکرێت. سەرەڕای ئەوەی کە هاوڵاتیانی خەڵکی ئیلام توانیان ئاگرکەوتنەوەی ئەو ناوچەیە کۆنترۆڵ بکەن
بو حالش و 14 هکتار لدارستان و زوی کشتوکالکانی او پارزگایا سوتاون. بپی او حوالی که لأجانسی حوال دیری کورتپا بلاوکراوتاوا، لماوی چند روژی رابردودا 14 هکتار لدارستان و زوی کشتوکالکانی پارزگای ایلم لأگرده سوتان. لم اگر گرتندا، حوت هکتار لزوی کشتوکالیکان لناوچه عرب رودباری نزیک لمزرگی امامزاد عباس لآگرده سوتان. لمباره یوا فرمانده هز انتظامیکانی شاری ایلام رای گیند. لبرزایکانی چرمین بهوی پوشو پاون نزیکی 2 هکتار لدارستانکانی اوناوچه یا اگر یانگرتوا. للاکی دیکوا لگوندی فازلاوی شاری درشاری ایلام 5 هکتار لگنمی جوتیارانی او شاریا لآگرده سوتان. لبرابری ورزی هاویندو درو کردنی گنموجوی جوتیاران بهوی اگر گرتنی زوی کشتوکال یکن سالانه ورزیرانی کردستان خساری کی برچاویان بردکوید. سر رای راگیندنی خزمت گزاریو فریاکوتنی 24 کجمیری بو هر روداوی کی اگر کوتنوو دارمان للاین برپرسانی حکومتیو لزوربی حالتکنده هاولاتیان خویان اگر کوتنکان کنترول دکن. محمد جواد باقری پیش نویجی شاری اسالم لا خطبه کتاهینی مانگی رمزان دا و تویتی شایک من در کرد صد شا سری هل داوا. کام بستی او بر پرس گندلانی خودی رژیمه که دستیان بسر سرمایه و آبوری اولات دا گرتوو. خلکی اولاتیان توشی چار رشی کردوا. روژا این سیوی که گولانا 2019 پیشنمیج باجار ایسالم آگریده پارزگه آگیلانه حجت الاسلام محمد جواد باقری ده خطبه اینی ده آخوند او رایدارن گندلن رژیم با آوایه که توند رخ نکرن و گود هون کس و سا حساب دکن که او شورش میراتا باوی وانه و دوجی برنادن وی برپرسی رژیم اسلامی ایرانی وها بردوام کرد. برپرسین ما همو سروت تا نفتی خرج سوریه، لبنان و فلسطینی دکن و هر وسا به پری خزینه دولت اسلامی جی ترومبیل و متورسیکلیتین بدو بخواد کرن. لی جوان نگبو ورگرتن و واما زواج بیره چاره دمینه. باقری دداوی آخاوتن خواده و ها را یدارین رژیم رخ ندکه. دبا با آوا یکی تون دگل برپرسین گندلین آبوری و ولاد رفتار بیکرن و جوان برپرسین دست پیز پرس بیکرن. چما ددام خوشتر باز کرن به پری خزینه دولت اسلامی را فوقل گری ددن؟ لی ددام کج دادگه ده آماده دبن لسر اینی آوان شونا کیاور نمیجی خویایه و گستیل که ریدینه جی دادنین. کسایت دیارو سیاستوان امریکی کن پشتیوانی لحزب دموکراتی کردستان ایرانو دا خوازی رواکانی گلی کرد دکن. ارنی اودینو فرمانده پیشوتری هزکانی امریکا لا کرکوک لا پوسته کی فیسبوکی دا باسی لوا کردوا که لسالی 2015 دو لا بابتک دا آماجی با روائی بونی زولانوکانی نتوی کرد لا کردستانو هروها بی پشتیوانیان کردوا. نابراو باسی لا چالاکی برفراوانکانی حزب کردیکان لنیوخوی روشالاتی کردستان کردوا و تویتی که پیویستا پشتیوانیان لی بکرد و تویشتی اگر اندامانی حزب کردیکان للاین هیز نظامیکانی رژیم و دست بسر بکرین، او اشکنزه دکرینو اگر اعدام کردنیشیان لسره، بلام اما نبوته هوی راوستانی چالاکیکانیان، اوان بیر لوده کنوا که آیا چه پشتیوانیان لدکد؟ ام جنرال امریکایی نوسیویتی، به هوی ام پاراگرافوا راوشکاری امنیتی ملی رژیم ایران سکالای لدجی تومر کردوا. لا برانبریج دا پیتر گالبرایت بالویزی پیشوی امریکا لا کرواسی لا ولامی پوستی جنرال ارنی اودینو نوسیویتی امن بوخوم لسالی 1992 زینی لقندیل چاون با دکتر صادق شرفکندی کود کدواتر للاین رژیمی ایران و تیرور کرا هر لوه شارزای بیر کردن و آشتی خوازیکانی خویو حزبکی بوم حزبی دموکرات جولانوی کی آشتی خوازانو دموکراتیکو خاون میجوی کی درود ریجو پشتیوانی خلکا کواتا پیویست لسرمان که هاو کاریو پشتیوانیان بکیم. وزیری کاروباری دروی ولاتی عربستان داوی لا رژیم ایران کردوا کواز لپشتیوانی کردنی مالی تیروریزم لا نوچک دا بینن. ابراهیم الاساف وزیر کاروباری دروی ولاتی عربستان ویرای آماجه با پشتیوانی مالیکانی رژیم ایران لا تروریزم لناوچه کده
باسی لەوە کردووە کە نیگەرانیەکانی وڵاتەکەی تەنیا سەبارەت بە پشتیوانی ئێران لە تێرۆریزم نییە، بەڵکو ئەم نیگەرانیە زۆرتر بۆ بەرینتربوونەوەی تواناییەکانی ناوەکی ئێران دەگەڕێتەوە. ناوبراو لە دانیشتنێکدا لەگەڵ عەبدوللەتیف ئەززیانی بەرپرسی شۆرای هاوکاری کەنداو جەختی کردوێتەوە کە وڵاتانی عەرەبی و کەنداو خوازیاری پێکهێنانی ئاشتی لەگەڵ ڕژیمی ئێرانن. ئەلعەساف هەروەها باسی لەوە کردووە سیاسەتەکانی عەرەبستان ئاشکرایە و ئەم وڵاتە بە درێژایی 40 ساڵە کە داوای لە ڕژیمی ئێران کردووە تاکو پەیوەندیەکی ئاشتی خوازانەیان پێکەوە هەبێت. ڕژیمی ئیسلامی ئێران لەلایەن زۆربەی وڵاتانی دنیاوە بە پشتیوانی سەرەکی تێرۆریزم و هەروەها دابینکەری سەرەکی چەکوچۆڵی گروپە توندداژۆکانی ناوچەکە ناسراوە. هەر لەم پەیوەندیشدا بوو کە ڕۆژێک پێش لە ڕۆژی دیاریکراو بە ناوی پاسدار لە ئێراندا سپای پاسدارانی ئەم ڕژیمە لەلایەن ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکاوە وەکو تێرۆریست ناسێنرا. هەواڵدەری بلومبێرگی ئەمریکا بە پێی دوو سەرچاوەی بەرپرسانی فەرمی و باڵای ڕووسیا لە راپۆرتێکدا بڵاویان کردوێتەوە کە کاربەدەستانی ڕووسیە و بەتایبەت خودی ڤلادیمیر پوتین سەرۆک کۆماری ئەو وڵاتە داواکاری ڕژیمی ئێرانیان بۆ کردنی پێکهاتەی بەرگری مووشەکی S-400 ڕووسیان ڕەت کردوێتەوە. ڕۆژی هەینی دەیجۆ زەردان هەواڵدەری بلومبێرگی ئەمریکا بە پێی دوو سەرچاوەی بەرپرسانی فەرمی و باڵای ڕووسیا لە راپۆرتێکدا بڵاوی کردوێتەوە کە کاربەدەستانی ڕووسیا و بەتایبەتی خودی ڤلادیمیر پوتین سەرکۆماری ئەو وڵاتە داواکاری ڕژیمی ئێرانیان بۆ کڕینی پێکهاتەی بەرگری مووشەکی S-400 ڕووسیان ڕەت کردوێتەوە و هۆکارەکەشیان بۆ ئاژاوانانەوەی ڕژیمی ئێران و پەرەپێدانی ئاڵۆزی لە ناوچەکە گەڕاندوێتەوە. سەرچاوەکانی بلومبێرگ لەم بارەوە بۆ هەواڵدەریان ڕاگەیاندووە ئەو داواکاریە جیا لەوەی کە لەلایەن حکوومەتی ڕووسیەوە بە هیچ شێوەیەک پەسەند نەکراوە لەلایەن خودی ڤلادیمیر پوتین سەرکۆماری ئەو وڵاتەش ڕەت کراوەتەوە. شایانی باسا کە لە ساڵی 1387 هەتاویدا بڕیارنامەیەک لە نێوان بەرپرسانی ئەو کاتەی وڵاتی ڕووسیە و ڕژیمی ئێران بۆ ڕادەستکردی پێکهاتەی بەرگری مووشەکی S-300 با ڕژیمی ئێران لەلایەن ڕووسیەوە واژۆ کرا، بەڵام پاش ڕێکەوتنامەی ناوەکی ڕژیم لەگەڵ وڵاتانی پێنج کۆیەک لە ساڵی 1395 هەتاوی ڕووسیا ئەو پێکهاتە بەرگریە مووشەکەی ڕادەستی ڕێژیمی ئێران کرد. سەرەڕای ئەوەی کە ڕێژیمی ئێران و حکوومەتی ڕووسیا دۆستایەتێکی نزیکیان هەیە، ئەما چەندەمین جارە کە وڵاتی ڕووسیا داواکاریەکانی ڕێژیمی ئێرانی ڕەت کردوێتەوە. تەنانەت هەواڵدەری ڕادیۆی دەنگی ئیسرائیل پێشتر لە راپۆرتێکدا ڕایگەیاندبوو کە ئەگەری شەڕوپێکدادان لە نێوان هێزەکانی ڕووسیە و میلیشیا تروریستیەکانی ڕێژیمی ئێران لە سوریەدا زۆر نزیکە. جێگای ئاماژەیە کە پێشتری چەندین جار وڵاتی تورکیا داوای کڕینی پێکهاتەی بەرگری مووشەکی S-400 لە کاربەدەستان و بەرپرسانی وڵاتی ڕووسیە کردووە، بەڵام بەرپرسانی وڵاتی ڕووسیا داواکاریەکانی وڵاتی تورکیەشیان ڕەت کردوێتەوە. ئەمریکا هەڕەشەی تەحریمکردنی ئینستێکس کە ئەوروپاییەکان بۆ درێژەدان بە پەیوەندی بازرگانی لەگەڵ ڕژیمی ئێران دروستیان کردووە دەکات. ڕۆژی سێشەممە حوتی جۆزەردان هەواڵدەری بلومبێرگ بڵاوی کردەوە کە نامەیەکیان لەبارەی هەواڵی تەحریمکردنی ئینستێکس بەدەست گەیشتووە. لەو نامەیەدا سیگال مندلکەر جێگری وەزیری وەزارەتی خەزێنەداری ئەمریکا ڕایگەیاندووە سیستمی ماڵی ئینستێکس و هەموو ئەو کەسانەی کە لەگەڵ ئەم ڕێو شوێنە ماڵیە هاوکاری دەکەن دەکەونە بەر گەمارۆکانی ئەمریکا و لە سیستمی دارایی ئەمریکا وەلا دەنرێن. دەوڵەتانی ئەوروپایی ئینستێکسیان بە مەبەستی درێژەدان بە پەیوەندیە بازرگانیەکان لەگەڵ ڕژیمی ئێراندا دامەزراند. لە دوای هاتنە دەرەوەی ئەمریکا لە بەرجام پەیوەندیە دوولایەنەکانی ئەمریکا و ڕژیمی ئێران بە شێوەیەکی بەرچاو کەمی کردەوە. بەپێی ئاماری فەرمی کۆمیسیۆنی ئەوروپا هەناردەکردنی کاڵای ڕژیمی ئێران بۆ ئەوروپا لە سێ مانگی سەرەتای ساڵی 2019دا بە نزیکەی 87.5% کەمی کردووە کە بڕەکەی دەکاتە 270 میلیۆن یۆرۆ. هەناردەکردنی ئەوروپا بۆ ئێرانیش بە نزیکەی 56% کە بڕەکەی دەکاتە نزیکەی 1 میلیارد یۆرۆ کەمی کردووە. پێشتریش برایان هوک نوێنەری تایبەتی دەوڵەتی ئەمریکا لەبارەی کاروباری ڕژیمی ئێران لەبارەی ئینستێکسەوە ڕایگەیاند بوو کە ئەگەر ئەم ڕێو شوێنە ماڵیە بە مەبەستی ئاڵوگۆڕی کاڵای گەمارۆ لەسەر کەڵکی لێوەربگیردرێت لەلایەن ئەمریکاوە تەحریم دەکرێت. بەهۆی گەمارۆکانی ئەمریکا بۆ سەر ڕژیمی ئێران فڕۆکە مسافیربەریەکانی ئێران
لا ولاتانی درودا برا روی کشی گیندنی سوتمنی بونتوا. مرتزا دیخان جیگری هوا نوردی و کاروباری نیونتوی ریکرای فروکوانی رژیمی ایران باسی لوا کردوا. که به هوی گماروکانی امریکاوا هندگ لولاتان لگیندنی سوتمنی با شرکتکانی فروکوانی ایران خود بیرن. نوبرو باسی لوا کردوا که اگر سوتمنی به فروکوانی ایران ندرید او دجی یاسانی و دولتیکانو بو مانایا که خلکی ایران پیوندیکانیان لگل ولاتانی دیکا بپسرید. فروکاکانی رژیمی ایران چند سال لامو پیشیش لادا بینکرنی سوتمنی فروکاکان لولاتانی دروه توشی کشه ببون. لپیوندی لگل کشه سوتمنی فروکا مسافر بریکانی رژیمی ایران لانویترین حالت دا فروکای که رژیمی ایران لحالی چون بوشاری فرانکفورتی ولاتی آلمانده ناچار وودا بینکرنی سوتمنی لشاری انکارای پیتختی ترکیه بنیشه توا. پیشتریش امریکا چند شرکتی که فروکوانی رژیمی ایرانی با تومتی خدمت گزاری به هیزکانی سپای تروریستی پاس دارانو گواسنوی چکو هیزکانی امر اخراویا با لبنان و سوریه و هروها آسانکاری و پالپشتی لحیزی تروریستی سپای قدسو پالپشتی لتروریزم لروشالاتی نیو راست دا خستو و نیو لیستی گماروکانو داوی لولاتانی اروپایی کرد بو که هاوشیوی امریکا هنگاوی بو حل گرن. دوین حوال ناوندی امنیتی پلی ستور لأسری نوی اپسی خوریکانی دروست کراوی رژیم ایران دا بردوامو. لو بابتوا هوشداری جدی به بکره نرانی او اپانه داداد. ناوندی امنیتی پلی ستور لأسری نوی اپسی خوریکانی دروست کراوی رژیم ایران بردوامو. لو بابتوا هوشداری جدی به بکره نرانی او اپانه داداد. لحالمتی کنوی دا گوگل پلی، اپیکی دروس کروی رژیم ایرانی بنای موبوگرام لپلی ستور سریوتو سبارت بسی خوربونی او اپا هجداری به بکره نرانی داوا. هروها لرگی نردنی اگه در کرنو با بکره نرانی او اپا سبارت بنا امن بونی او اپا بکره نرانی اگه در کردو تو داوای کردو کلسر موبایلکانیان بیسر نوا. هروها لمانگی را بردودا، ناوندی امنیتی گوگل پلی دو اپی سیخوری تلگرامی تلایی و هادگرامی با هوی سیخوری بنیانو نا امن کردنی موبایلی بکره نران لسر پلی ستور سری و توا. اپی موبوگرام لپناسکی اوپدانو سیویتی که اپی کی نافرمی تلگرامو لپال تای بدمندی سرکی کانی تلگرام دا و تا امنیتو خیرائی پیداویستی دی کشی با بکره نرانی و اپا دابین کردوا. لحالک دا که گوگل پلی او اپی بهوی نا امن بون سری و توا. لا تیشگو بیارمتی هاو کارنم حوالکانم پشکش کردم. اوجتوان حوالو زنیاری کنزا. درگی تورکو ملاتی کنی تلگرام و واتساب و ایمه بیار. هر شاید.